گفتوگۆ یا پەیوەندی کارا دوو زوانی واتە، یەکێ زوانی دەمە کە قسەی پێەکەی، یەکێ زوانی لاشەس کە قسەی پێ ئەەکەی. قسەی ئەم خەڵک متمانەیان پێوە، لێ قسەی دەم متمانەیان پێ نییە. ئەوە زۆر گرنگە بابزانن. هەر ئەچمۆ سەر تەمسیلەکەی مەلا ناسرەدین. مەلا ناسرەدین کابرا بە دوو زوان قسەی کرد تەکیا. یەکێ زوانی لاشەی کەڵەشێرەکە لێرەوە هاتووە دەر و دای شاردوو کلکی دیار و یەکێکیش زوانی دەمی قورعانی خوارد و ئەیو کەڵەشێر نییەوە لای من و من لە بەرانبەری دوو قسە، یەکێکیان نەوتیاوە و ئەی بینم، یەکێکیان وتیاوە و بڕوای پێ ناکەم. کابرا سوور بووە سۆ هەرق بە چوار پەلیا تێتە خوار. کوترەکەی دەرهاوردە ێژی گەرم تێژە نەواڵا ئەو نەفێنک هێوە باوەڕی پێکەن 40 قورعانیش بخوا بێژێ فێنکە ئێم هارەقە چییە؟ ێژێ ڕۆژێک عوبەیدی زاکانی ێژێتی ێژێ شێرەتەکی بنیامێکا شەڕیە کرد، شێرەکە پەلامی بنیامەکەیدا و بنیامەکە پەلامی ئەوێدا و قاڵ و ئەمی چوو تماشای کرد چی نەڕە نەڕێکە و شێرەکە ئەنەڕێنێ و لەو لاوە دوو لە ڕووتان دانەدانەیە بای لێ ئەوێتەوە و کلکی چیوە و ئاسمانگا جەڕەوە. پرسی لێی وتی و شێرەکە وتی ئەرە برا ئەمە چیە؟ وتی کوڕە چوزانم ڕێ بکەوە سەرما. وتی ئەم نەڕە نەڕە چیە؟ وتی ئەنەڕێنم با ئەم ئامە بترسێ. وتی ئەی ئەمە لە دواوە ئەم گیزە گیزە؟ وتی کوڕە خۆی چم وەختە زیق بکەم. وتی ئەم کلکە چیەوەم بانەوە جەڕێ؟ وتی بۆ بەنەی خوایە ڕێم بێ ناوژیمان بکا لە ملی یەکتری بووین. لاشە قسەکات. کابرا دەنگی هەڵبڕیەوە شێرە نەڕێنێژین توڕێژە نەواڵا من کەی توڕم؟ دە ئێر توڕەنی ئەم قیڕە قیڕە چییە؟ کاورا زەرد بووە سۆ یەژین ترسیایی یەژێن نەوەڵا نەترسیا. بۆ یەژێن نەوەڵا نەترسیام گەرەکێ لە عزەتی نەفسی مراقبەت بکە. بەڕاستی ترسیا بۆیە ڕەنگی وایە پێاتێ. تۆش گەرەکتە گفتوگۆکە موئەسروێ مەپرسە ترسیایی ئەزانی ترسیایە لەلایە دانش. بۆچیە پێی بێژی زۆر چت وتنی نییە ئاقڵی ئەوەسە لێرە نەپرسی لە کاورا بێژی تووڕەی ئەو تووڕەس خۆ دیارە هێوەری کەرۆ هێوەرکردنەوەی ئینسانی تووڕە من دانم تووڕەیی دانم بۆ scale ێکی تر ڕۆژێکی تر لە بەرنمەیەکی ترا چۆن بەرگری لە تووڕەیی خۆمان و چۆن بەرگری لە تووڕەیی بەرانبەر بکەین ئەوە کەینە هینی ئەم مانگەکەمان ئیشەڵڵا. کاورا مردی مردێ دڵی تەنگە چی وەلێژی دڵی تەنگە دەی بۆ دڵی تەنگە؟ ماڵ ئاوێ دەی کەی وەختی وەسە بپرسی لێی دڵی تەنگە بۆچی دڵی تەنگە؟ دیارە دڵی تەنگە و ئەیزانی بۆچی دڵی تەنگە. چۆ دانی یو پرسی سوالت خەتاس تۆ جوابی سوالەکە زانی تر بۆی پرسی ئەم سوالە خەتاس پرسینی. دڵی تەنگە کەسی مردێ حەزەکەی یارمەتی بکەی وەختی هاودڵیە. هاودڵی یانی چی؟ یانی بچۆرە ناوی مێشکی ئەو دانشە لە کونای چاوی ئەوە بڕوانە سەیارەکەیان تازە دەعامی کردێ برایەکی تیا چووە سەیارەکەش وا لەو چەمە کەس نییە بێرێتیەبان دوو مناڵی بچووکیان هەیە کەس نییە نانیان بداتێ کوڕێکیشیانە بەیانی تاقیکردنەوەی هەس ماڵ قاڵە ئادەی بزانم چی بۆکەی دامەنشە بێژە دڵ و تەنگە بێژە کاکە گیان ئێمە ئەڕۆین سەیارەکە تێرینەبان لەسەر ئیزنە خێزانیشم هەردوو مناڵەکەی بردە بۆ ماڵی خۆمان کاکەیچم کە ها لە زانکۆ مامۆستاس ئەمڕۆ تەکی کوڕەکەتانە بۆ تاقیکردنەوە خەریکە لە ماڵە ئیشەکە بە دوعا یەژێ ئەوە منیە بۆچی نایە لە تەعزیەکە دانیشی؟ ئەم چوینی منە بۆ ئەو شیرینە یا ناشرینە؟ بێژنی شیرینە یا ناشرینە؟ ئاخر من چووم لە ناوی چایەوە دانیشتم ئاقڵ ئەزانێ کام کار کەی بیکا بۆ ئەیکا. وتمان بێ ئەقڵ ئەو کارە ئەشێ بیکا نایکا ئەو کارە شێ نەیکا ئەوە ئەکات. هاتێ لە لایە دانیشتێ هەر ئەگری. بابە من دوو مناڵیشم خەریکە ئەمرێ ئەوانیش هانە بیمارستان هانە خەستەخانە هەر لەم دەعامە زەخمیان لێکەوتێ من خۆم ئەبێ بەدەمی خەڵکۆ دانیشم تۆ بڕۆ بۆ لای دوو مناڵک. گفتوگۆی موئەسریش هەر وەم جۆرەسە. دەقیقە نەشێ تۆ ئەو وتوێژە ئەیکەی ئەو خاڵیە تیا بێت. خاڵەکان یەکێکیان ئەمەسە لە کەلامتا ئەدەب بێت. کولتوری خەڵکەکە بەرچاو کە، لە گشت کولتورێکا گشت قسەیەک ناکرێت. من تێمە سلێمانی ئەڕۆمۆ تا دوو سێ ڕۆژ ماڵی خۆمان ئەنم برا هەم گۆڕیای. هەر بە ڕازێژن تۆ زوو ئەگۆڕێی. وە نەزەری ئەوە زوو گۆڕیان عەیبیە؟ نەگۆڕیان عەیبیە. دەی من هاتووم بۆ کولتورێکی تر چۆن ئەوێ بە کولتورەکەی خۆم هەڵسم و دانیشم؟ ئەم خەڵکە ئەگەر کولتوورەکەم لێ وەرنەگرن قسەکانیچم لێ وەرناگرن بە دوایە. ئەگەر جلەکەم نەگۆڕم خۆم وەرناگرن. لە جێگەیەک پێویستە جل بگۆڕی جل بگۆڕە. کابرا لە ئامریکا ژیانی کردوێ تێتە ئێران ئەبێت ڕووسەریە بدا بەسەریا. ژنی سەرڕووت لە بازاڕەکانی ئێرانا چاوو پێی ناکەوێ. سەرڕووتی و سەرپۆشتەیی بە مەعنای ماقوڵی و ناماقوڵی نییە، بە مەعنای شتێکی کولتوورییە. ئەبێ لەو کولتوورە ئەوە بۆی بەڕێوە، نەیەوێ بەڕێوە خەڵک پێش لەوە گوێ لە قسەکە بگرن، گوێ لە خۆت ناگرن. ژن ئەم پیاوە بڕوا چۆنە؟ من ئائیسا لە شاری جوانڕەوە بەم جل و بەرگە لە بازاڕا بگەڕێم هەر کێ بگەیە پێم ژنەوە خێرە. مامۆستا وەغر هەبرا بۆ نانەوایی ئەچم دەیوەم جلەوە؟ شاری جوانڕۆ هیچ کێم جلیە لەبەر نییە. ڕوانسەر هیچ کێ لەبەری نییە. پاوە هیچ کێ لەبەری نییە. هەر لە مێژووە لەبەرمان نەکردوێ. بە جلی وڵاتی خۆمانەوە ژیانەکەین کاتێ بچین بۆ سەفەرەی کەینە بەرمان کە من کردمە بەرم مردم فۆرەن وازانن بۆ کوێچم بۆ سەفەر لێ لە سلێمانی وەرها لە بەرتانە کەس نازانێت کوردن یا غەیری کوردن. ئیتر ئەگەر نەورۆزێ بوو ئەر تەفریحێ بوو ئەر سەفرەیە بوو ئێوەیش کوردیەکەنە بەرتان خاسە و ڕۆژانە کەمێ چاومان پێتانەکەوێ بە جلی کوردیوە ڕەخنە ناگرم ها وەلێ خواستی منە ئەو جلە لەبەر کەن هینی خۆمانە ئاسانترین و ڕەحەتترین جلە بەڕای منیش فرە خوجوانە ئیتر ئەڵبەتە لە ئستۆکهۆڵما پێشانگایەکی جیهانیان کردۆ جلی کوردی ڕتبەی یەکەمی جیهانی سێ ساڵ پشت سەر یەک هێنا نە ئەوە من بێژمی و چوون کوردم جلەکەی خۆمم پێ خۆش بێ. حەیفە خۆمان لەبەری نەکەین خەڵکی تر لەبەری بکات، خەڵکی تر جایزەی پێ بدات، خەڵکی تر ڕێزی بۆ لێ بنات. ئەرک نییە بێژمی بیکەمە ئەرک لەسەر شانتان. بە هەر چیەکەوە ڕەحەتن پیرۆز وێ لێتان وەلێ جلەکەی خۆیشمان ئیتر ئەشێ بیگەیننە دەستی نەوەی نوێمان لەبیرمان نەچوێ ئەمەیش کولتوورێکمانە، جلێکمانە، خواردنێکمانە، شارێکمانە، خاکێکمانە، شارباژێڕێکمانە، جوانڕۆیەکمانە، سلێمانیەکمانە، کەلارێکمانە، کەرکوکێکمانە، مەهابادێکمانە، نابێ خۆ ئەمانە پشتیان تێ بکەین بێژین نیمانە، چۆن ئەوێ نەمان بێت. خۆ بتێنۆ سەری بابەتەکەمان لە وتووێژە ئەگەر گەرەکتە جێگەی خۆی بگرێ پەیوەندی کولتووری بەرانبەر بەرچاو بکە چ کولتوورێکیە بەرانبەر وێسیا ئیزەدیە مەسیحیە یەهودی ئەمە کولتوور نییە ئەمە بیرە ئەمە عەقیدەس چ جلێکی لەبەرە چ زێدێکی هەیە ئەوانە بێ ڕێزی پێ نەکەی چون ئەگەر ئەوانە بەرچاو نەکەی هەر ئیسا گفتوگۆکە تەواو بووە خراوە بیت لە بەرچاوی بورە بزانە کەی ئەشێ قسە دەست پێ بکەی هەموو کەسێکی نائاشنا وەختێک یەتە یەکتری هەر سواری سیارەیەکەون ئایسا من تەکی کەسێکا سواری سیارەیە بم گەرەکمێ قسە دەست پێ بکەم ئەشێ لە بەرا بێژم چی ئەوا ئێوە چون سواری سیارەیەکەون هەر چوینە ناو سوار بوون یەک چتێژن چیێژن سڵام کلیلی هەموو دەرگایەک سڵامتان لەبیر نەچین کابرا چوە بۆ ئیدارەی هەروە ڕاتە ناوێسی برا دەی سڵامێ بکە ئەوەڵ سڵام لەولا کەلام سڵام دوو پەیمان هینی وا پێ پەیامی وا پێ یعنی من هاتم نەوا تۆ ئاگا نەوێ وەختێژی سڵام یعنی من هەم گاز کابرا گەرەکی وێ دەست بکاوە لوتیە هیچ ئینسانێک نییە دەست نەکا بە لوتیە چون ئەمیچە ئەندامێکە شێ تەمیسی کەی بەڵام هیچ ئینسانێ حەز ناکا کەسی تر چاوی تێوێ وەختێ دەستەکا بە لوتیە کە تۆ وتی سڵام یانی ڕێزی لێرم با کاری بێ ڕێزی نەکەی لەبەر چاوی من ها سڵام چەنێ گرنگە گشت ئینسانە جلە گۆڕێ وەختێ وتی سڵام و عەلەیکم ئەو ئینسانە ئەگەر گەرەکوێت جل بگۆڕێت ئیتر وریای خۆیەسی کە سڵامت کرد یانی من هاتم ئینسانێکم هاتم گورگ نییەم دز نییەم دەڕەندە نییەم جانەورێکم وەکو خۆت موحتەرەم بە ئەوی جێژی بۆیە سڵامتەکەم بە ئەندازەی خۆم ئیحترام و بۆ قەعلم منا سڵام نەکری من بگەمە مانگا سڵام ناکەم بگەمە کەڵەشێر سڵام ناکەم تەنیا وەختێ گەیمە ئینسانێکی تر سڵامەکەم. پەس دوو پەیامی وا پێ یانی من و تۆ ڕێزی بەرانبەرمانە مافی بەرانبەرمانە گفتوگۆ ئەمیەتیانەوێت شروع ناکات ئیسا و دوا سڵاممان لەبیر نەچێت سڵامیش دوو جۆرە کاورا سڵام تەکە السلام علیکم و رحمة الله و برکاته ئێژێ ئەگەر وە دەنگی بەرز جنێو پێ بدا لەوە خاسترە وە سەرە لەقاندن جواوی سڵام و بداتەوە. سەر مەلەقێنن کابرا ئێژێ سڵام عەلەیکم زیایەکی پێ بگەرەوە ئەوێژە سڵام عەلەیکم بێژە ئەک مەرحەبا سەرچاو یاخوا بەخێر بێ دوو کەلیمە بخە سڵام خۆ هەر السلام علیکم نییە لە وڵاتی ترێژن های لە جێیەکی ترێژن چۆنی لە جێیەک ترێژن مەرحەبا لە جێیەکێژن سڵام عەلەیکم لە جێیەکێژن السلام علیکم فەرقی نییە وشەیەکە بۆ ئەوە بێژی وە بەرانبەر من بەڕێزم تۆیش بەڕێزی من مافمە تۆی چەسی مافتە پارێزم ڕێزتە پارێزم هۆشی بێ ماف و ڕێزم پارێزە ئەنا گفتوگۆ دەست پێ ناکە دوای سڵاو دانشی. هایتە سەیارەیەکا بۆ بەغا ئەچی لای کابرایەکە تایسا نەدیە دانیشتی و بێتاقەتی چی دڵی ها پێوە قسە بکەی. یەکێ لە یەکێ لە ویژەگیەکانی بەشەر بێتاقەتیە کەم جانەورێ بێتاقەتەوێ مانگا لە عومریا بێتاقەت ناوێ. ئێمە لە خۆمانەوە بێتاقەتەوین یەژێ کاورایە بێتاقەت بوو ئاوایەوە کردە ئای ئەوە کێو هیچ کێنەوە بێتاقەتە سەر ناتە سەری خۆی. ئینسان جانەورێکە سەرە سەری خۆی بێ تاقەتەوی. ئیستا لای ئەم کاورا دانیشتی یەکەم شتێکە دوێکەی چییە؟ ئەی ماشەڵڵا لەم تەرزەی دوێکە. برا ڕۆی مساڵ ئەر باران نوارێ چی بکەین؟ ئەجە وشکە ساڵێکە. باسی کەش و هەواس. لە کولتوری ئێمە دوای سڵام ئەو شتە دەروازەی گفتوگۆی پێکەی تۆ چەنێ گەرمە. دوێکە چ بارانێ باری. ئەو هاڵاوە لە شیرازا دی چی کرد؟ بێچارەیە ئەو مردمی گوڵستانە هین هاڵاو بردنی. مردمی سەرپێڵ بمە لەرزە لێیدا. ئەشێ شتێک دەربارەی ئاب و هەوا، کەش و هەوا بێژی تا گفتوگۆی پێ واز بێت. وریاوە لەو چتیچە چتی خراپ نێژە. ئەگەر ئەکرێ تۆ گەشبین وە، ڕەشبین مەوە، چتێکی تازە بێژ. مێژە باران نەوارێ بەو بەختەوین. بێژە شوکر وەم بێ بارانی چ خاسە وە زەمان خراو نیە. ئەویش ێژێ نە کورە کەی خاس واسە ئیتر بەرانبەرکێی تەکا مەکە با نەوێتە ڕاکردن. بێڵە با بێژێتی بێژە وەڵا ڕاستی چەکەی ئەزانی. بێڵە ڕەشبینیەکان ئەو بیکات تۆ بۆچی ڕەشبینیەکان ئەکەی تۆ گەشبین دەست پێ بکە ئەو وتی وانیە بێڵە با قسەی خۆی بکا حەتا گوێی لێ بری بەسیەسی. وریاون، گفتوگۆ، پەیوەندی کاریگەر گرنگترین خاڵی ئەوەسە زیاتر گوێ بگری تا زیاتر قسە بکەی. هەرچێ زۆرتر گوێ بگری ڕێزی زیاتر بۆ بەرانبەر دانێی. حەزەکەم یارمەتیەکم بکەن بۆ پرسیارێک. کەسێک قسەکە تۆ بە پەلە جوابێ دەیتۆ. ئەو هەر قسەیەکەکە تۆ بە پەلە جوابێ دەیتۆ. قەینا با بیکەینە شانۆ. کەسێکی تری بەڕێز بێت شانۆیەک بکەین وەیەک و تەشریف بێت. بەڕێز گیان بەخێر بێ. ناوی بەڕێزتان؟ داوای لێبوردنەکەم. من ئەوەڵ حەزەکەم شێوە جوانەکەی بێژین. یەک دەقە بە شێوەی جوان من تەکێم بەڕێزا تەعامولەکەم بە پێچەوانەوە دەفع ئەم دەفعەکەیش بە شێوەیەکی ناکارامەد و ناشیرین عەیبی نییە خۆ ئێ خامۆشە هەڵیک. دەست خۆش بێت. باشترین حەزت چییە؟ نووسینی شت یانی. ئاخرین نووسینەکەی چی بوو؟ بزانم ساڵی پێشوو بوو. لەسەر چ بابەتێک و بۆمان یێژی؟ هەر نووسینی چیرۆکێک بوو. کورتەیە لە چیرۆکەکەمان بوێژی. شتەکە خەیاڵییە. عەیبی نییە خۆشە. باسی ژیانی کچێک ئەکات و چۆن هەر لە تەمەنی خۆمانە چۆن ژیانی بەڕێکات و ئەو شتانی کە یێتە ڕێگەیەوە و پێی ناخۆشە و پێی خۆشە و ئاوای. خەیاڵەکە قارەمانێکی وا تیا کە بگەیەتە خەونەکانی؟ بەڵێ. ناو بۆ داناوە؟ بەڵێ. ئەوێژی بۆمان کێ؟ ئینگلیزیە. ئینگلیزیە ناوی عەیبی چییە؟ هەر ئینسانێک ئەبێ ناوێکی بێت چون ئەگەر ناوی نەبێت گمەوێت. خەونی ئەو ئینسانە قارەمانە چییە؟ گەیشتنە بە ئامانجەکانی لە تەواوکردنی خوێندنیا و بەدەستهێنانی خەونەکانی تری کە بۆی دروست دەبێت لە ڕێگەکانی. خەونێکیمان بۆ ێژی؟ یەکێ لەوانە گەیشتنە بە خۆشەویستەکەی کە لێی دوورە و شتیان زۆر لە نێوانە ڕۆیات. زەماوە نەکەن؟ بەڵێ. چەپڵەیەکی بۆ لێت. من زیاتر قسەم نەکرد دیارە من بۆ ئەوە ئەم بێرمە قسە پرسیارمە کرد ئیتر پرسیارکردنی ژیرانە بەرانبەر تێرێتە قسە و نیشانە دا قسە بەرنگەکان حاڵی بووی بۆیە پرسیارێکەکەی درێژەی ئەو قسەوێتە ئەگەر من پرسیارێک بکەم هیچ پەیوەندی بە چتەکەوە نەوێ نیشانەی ناحاڵی بوونە و ئەمیش بێتاقەتەکە ئیسا هەر ئەم بابەتە بە شێوەیەکی ناکارامەد لەسەری ئەدوێین و بەڕێزم بەخێر بێ یاخوا جەناب و حەزەکەی لە چیا بەشداری بکەی؟ ئەگەر شتێکی مۆسیقی هەیە حەزم لێ بەشداری. ئەتۆ ئایسا وت چیرۆک نووسا. باسی چیرۆکەکەمان بۆ بکە بزانین چیە. کورتە درێژە چیرۆکەکە. کچەکە پێشتر شووی کردێ ئا کچ چۆن شووەکە های های های. دەی باشە ئەو چیرۆکە ناوی قارەمانەکەی چییە؟ چی؟ ڕوڵ چییە؟ دەی بۆ ئەی ناو بڕیا و ناوێتری بۆ بنی؟ دەی بۆ جیاواز ئەمە تۆ چ جیاوازیەکەتە کێم خەڵکاگرەکتە ناوی جیاوازدان تۆش هەروەکی مردم فکر بکەەوە دەی بۆ عیلاجێ بۆ خۆ وەرناگری چەپڵەیەکی بە لێدە نەنە دەست جابزانە جاری دوم هەر هێشتم بابەتەکەی باسکات تا لای عیلاج بردم بەڕاستی هەستی خۆو بێژە حەز ئەکەی جارێکی تر بگەیتە من بەم شێوە قسە تکا بکەم شێوەی دووم؟ شێوەی دووەم نا. ئێوە چی؟ ئێوە حەزەکەن کەسێک ئاوا قسە بکا و هەر گوێ بیسی بن؟ بە شێوەی ئەوەڵ حاڵو چۆن و ناڕەحەتویت؟ نا زۆر مرتاح بووم. زۆر سپاس. حەزم کرد زۆرتر قسە بکەم. دەی حەزەکەی تۆزێتر قسە بکەین؟ نا قەینا با لە کاتی جەماعەت نەگرین. ئەها ێژێ قەینا با لە کاتی جەماعەت نەگرین بوەستن بزانین ئەم چتە لەبەر ئەوەسە کە حەز ئەکات بڕوات یا حەز ئەکا ڕێز بۆ جەماعەت دانا من ئەتوانم بیپرسم ئەیشتوانم بیخەمە سەر ئیختیاری خۆی ئەگەر وتووێژێک بەرانبەری تیا ببەستی تۆ ئیتر گەرەکی ڕێ لێی ڕابکا بەڕاستی ئێمە حەز ئەکەین ئەگەر خاڵێکی بە قوەتی تیاوێ بێژیتی بۆمان ئەگەریش حەزەکەی کات نەگری ئێمە ئەیخەینە سەر ئیختیاری خۆت. وەڵاهی من پێم خۆشە کێشەم نییە بەس دەرس دەرسمان هەیە و تر. دەی چەپڵەیەک بۆم بەڕێزە لێدەن دەستت خۆش بێ زۆر سپاست دەکەم دەستت خۆش بێ ئەم تۆزە شانۆ بچووکانە کە ئێمە پێشتر هەر نەمانزانیوە چیەکەین بەڵام من ئەزانم گەرەکمە چی بکەم. ئەیبینن نمونەگەلێکن لە گفتوگۆی ناکارامەد ئێمە هەموو ڕۆژێک ئەیکەین کات نادەین بە بەرانبەر قسە بکات دووسێ هەڵەی واتە یەک هەست بە بێڕێزیە کات ڕێزمان نەگرت دوو لە قسە حاڵی نەبوویت وڵامت دروست دەرنایەت سێ ئەگەر کاتی بدەیتێ قسەکە تەواو بکە کات و زۆرترە بۆ وڵام حازرکردن وڵامێکی جوانترە دەیتۆ کاتێک کە تۆ ئەم سێ کارەت کرد سێ خەسار لە خۆتە دەی یەک بێڕێزی بەو کردەی ڕەنگە بێڕێزی پێ بکە لێی تێنەگەیشتی وڵامە دەی تۆ وڵامەکە ڕەنگە غەڵەت دەربێ کاتی کەمی بوو بۆ گوێگرتن و بۆ جواو حازرکردن جواوێکی نەشیاوە حازر کرد لە گفتوگۆی موئەسرا ئەگەر بتوانی سەبر بگری بۆ گوێگرتن سێ ڕێزت لە خۆت و لە بەرانبەر گرت. هەر بەوەسە تۆ ئەتوانی درێژە بدەی بە گفتوگۆیەک تەکی کەسێکا. زۆر کەسێک ئێژێ خۆزگا ئەحە لە دوورەوە بمناسیایە بەخوا چووم قسەم کرد تەکیا پەشیمان بووم. چون بە قسەس ئینسان خۆێ نوێنێ سەری شوشەی عەترە بازیەکەی بۆ کەی هەڵەسێ حەزی لێکەی یا حەزی لێ ناکەی. ئینسان دەمی باس کرد نیشانەدا چ عەترێکی واتیە. ای زبان هم آتش و هم خرمنی تا چند این آتش در این خرمن میزنی ئێژێ ئەی زوان هەم ئاگری و هەم خەرمانی هەم ئەتوانی خەرمان کۆکەیت و هەم ئەتوانی گڕی تێبەر بدەی ئیتر تاکەی ئێمە زۆرێکمان تا ئاخری عومرمان هەموو ڕۆژێ خەرمان کۆکەین و ئاگری دەین هەر ڕۆژێ دۆستێکمانە و تا ئیسایچە دوای 45 ساڵ من دوای 50 ساڵ هەنۆز دۆستێکی بە قوتم نییە دۆستی زۆرم هەیە، هەموو ساڵێک دەیان کەس ئەونە دۆستم، بەڵام هەموو مانگێک دەیان کەسیش دائەبڕین. ئەوەسە من هەر بە تەنیا ماومەسۆ. یەکێ لە عەیبەکانی گفتوگۆی ناکارامەد، پەیوەندی ناکارا ئەوەیە کە تۆ بە تەنیا ئەمێنیت و ڕەنج بە خەساری. خاڵێکی تری بخەینە بەرچاو ئەوەیە کە وریابە ئەگەر قسە دەست پێکەی کەی دەسی پێ بکەی چۆن دەسی پێ بکەی تەکی کیا دەسی پێکەی لە کوێ دەسی پێکەی ئەوەی تر باسی ناکەم کاتمان لێرێ مەکان و مەوقعیەت لە فاتحەخوانی ئەشێ جۆرێک قسە بکەی لە زەماوە ناشێ جۆرێکی تر قسە بکەی لە لای کەسێکا باندەسە ئەشێ جۆرێک قسە بکەی تەکی کەسێکا ژێردەسە شێ جۆرێک قسە بکەی تەکی خۆیشکەکەتا جۆرێ دانشی تەکی دراوسێکەتا بە شێوەیەکی تر دانشی ئەگەر ئیسا ئەم قاعە خاڵی بێت یەکێ ئالویا دانشێ نەفەرێکی تر بێتە ناو ڕێک بچوا لە لایە دانشێ ئێمە دووسێ گومانمان بۆ دروسێ یا براو خۆیشکن یا ژن و شوون ئەگەر ئەمە نەوێت بچوا لەویا دانشێ پرسیارێکە حلانی کەمەشێ سندلیە لە بینیانە فاصلە بێ کورسیەکەەوە چی لە پاڵیەکە دانیشتن تۆ هەست بکەوە مەسەن لە سیارەیەکە دانیشی کورسیەکی خاڵیەوەیەکی ڕێک بێ لە پاڵتا دانیشی ئەی بۆ ناڕۆیتەوە کورسیە؟ خودی دانشتن قسەکە وتم دانشتن حتا دەستان تەکی کابرایەکە دەستە دە یەکێ لە بەڕێزەکان برایانی بەڕێز بێنە بان دەسێ بدەین و یەکۆ شانۆیەکی دەستداین بە یەکۆ بکەین. تەشریف بێت بەخێر بی. چەپڵەیەکیش بۆم بەڕێزە. یاخوا بەخێر بی. سەلام باشە شکر سپاس دەکەم. ئەم دەستداینە هەر زۆر ئاسایی وەکی خۆمان و هیچ شانۆ نەبوو جارێکی تر دووپاتەکەینەوە. جا تماشاکەن هەر ئەم دەستدانە ئیساتە تۆزێکی نیەکەینەوە لە ئەوەڵۆ تۆ هەر وەکو خۆت دەست بدە هەر وەکو خۆت هاتی ئەو دەستەکەی تر نایەرێ بێتاقەتم کرد ئیسای چ تۆ هەر تۆ لە دەستداینەکە تا دوای سڵام لاشە یێژێ من ڕێزی تۆ ناگرم کاتم نییە مەرحەبا هەمووی ئەمانە قسەن بۆ ئەو بەڕێزە تێت لە لاتا ئەوێسێت دەسەدات وریابە من خوایشتان لێکەم ئەگەر چوونە ماڵێک مناڵە بچووکەکانتان لەبیر نەچێ ناکرێت تەکێ و مناڵە ئاوا دوو دەستی دەست بدەی بەڵام لەبیری مەکە ماڵەکەم گوڵەکەم چۆنی سەلام لە دوورە وێسیا چۆنی ماڵەکەم نێزیکی بوەرەوە ئا لێوە لەو ماڵە تۆ جێگەیەک بۆ خۆو بۆ هەموو کاتێک دابینەکەی چکلێتێک وا پێ مناڵە بۆ دەستان ناشێ چکلێتەکەی بدەری چکلێت و پێ نیە لێی بپرسە تێ بۆ لاو ناو چییە؟ هەرچێکی وت ئینسان گرنگترین کەلیمەیەکە هەمیشە لە ژیانای ژنەفێ چییە؟ ناوی خۆیەسی هەموو ڕۆژێک ناوی بەڕێزتان کاک ڕێبین منیش ڕێناسم ناوە لە نازناوە من ڕێگە ئەناسم و ئەمیش ڕێگە ئەبینێ هەر کێ تەکێ ماوێ گوم ناوێ هەتا هەتایە با بزانن ئەم توانی نێژم من ڕێناسم ناوە ئەم بەڕێزە هەموو ڕۆژێک لانی کەم 20 جار ئەژنەفێ ڕێبین من ئیسا بە ناوی دکتۆر محەممەد ئێوەم نەناسنام شێژن پێم دکتۆر محەممەد خانی محەممەد هەرچێ ڕەفیقەکانی بێژن پێم ڕێناس بابزانن لە گشتی خۆشتر ناوەکە بۆ من ڕێناسە ئەگەر حەزتان کرد پێم بێژن ڕێناس جا بزانن ئەو کەسە تێت تەکیەوە دەسەدات دەستداین تەکیا و دوای دەستداین کەی دەسی بەر بدەی گرنگە چۆن لە لایە بێسی گرنگە ئێوە تێن وێنەرن تەکی منا من ئاوامە کردەس جاروباریش ئاوا ئەکەم جاروباریش وا ئەکەم جاروبار بازێکیشتان من سڵفیەکەتان بۆرن ئەچنەوە بۆ ماڵ من تەکی وا سڵفی مرتە ئێوە تەکی منا سڵفیتان نەگرتە هەموویان ئەتوانێ تەفسیری لەسەر بکرێ یەکێ لە تەفسیرە گرنگەکانەوەسە بەڕێزێک وەکێم بەڕێزە تەشریفی هاورد بۆ سەر stage دەسە داتەکی تۆ وریابە فەقەت خۆی نییە خەڵکەکەیش گشتی خەریکە تۆ لەرانا تاقیەکاتەوە بەو دەستاین فەقەت ئەم نییە ئەگەر تەکی ئەمیچا شەڕ کردوێ عاجزیەک وا لە نێوانتانا وریای ئەو خەڵکە وەرە بۆچی ئەو خەڵکە بزانن ئێمە عاجزین لە یەکتری جارێ دەستی تەکا بدە وەلێ با ئەوان خۆ نازانن وا بی و شێرە ئێشێکی چی پێ بگرێن بەڕێزم یاخوا بەخێر بێی سپاس دەکەم خوا حافظ. ئەها ها ئەم دوو پلە زیایەس من تێم کە مێوانێک ڕەوانەکەی ئەم دوو پلە پێویستە. وریابە ئەمتوانی هەر ئا لێرە خواحافیسی بکەم ئەو دوو هەنگاوە بچوکە بە دوایا ئەچی بۆ پیاو باشە بۆ ژنوێت شایەد باش نەوێت بۆ بەڕێزەکان نەچووم ئەمانە گشتی ئەخوێنرێتەوە ئیسا ها من ئارەقم کردووە گەرما ئەخوێنرێتەوە من هەر نەیەژمیش گەرمە وریابن ئەمانە گشتی خاڵن کە بەرچاوەکرێن من قازەکەم گم کرد ئێوە نەتان بینی؟ عەیبی نییە لەبەرمە ئەگەریش پێم نەوێت هەر لەبەرمە ئەمەیە سەوادەکەم دۆزیوە سەوادەکەم گوم کردم خب ئیتر لەسەر زوانی لاشە لاچم تێمە سەر زوانی دەم لە زوانی دەمی چاهۆشتان بێت خودی وتن چەنێ خۆ بەخوا هەر تەواو ناوی خوا. نازانم ئەمە ینی درێژەی پێ بە یا درێژەی پێمە ئەگەر ینی درێژەی پێ بدە چەپڵێتن لێ بدەن. دەی ئەگەر ینی درێژەی پێمەدە چەپڵێتن لێ بدەن. مەلا ناسرەدین چووە مەجڵسێ وتی و ئەزان نیێژم چی وتیان و بەڵێ قوربان. وتی و دەیتر چی بێژم خۆی زانیتەوە ئەم جاراتەوەتی و. خەڵکەکە ئەزانن چێژم وتیان و نەوەڵا وتی دەی بی چێژم فایدەی نیە وەختێەوە تێناگەێن ڕاوەست ئەم جارەکەی تر هاتوو وتی و خەڵکەکە تێگەن چێژم دەسێ وتیان و نەوەڵا دەسێ وتیان و بەڵێ وڵاوتی و دەیوانتان نازانن بژنی بۆوانتانەوە نازانن من ئیساتە بە پەلە چتەکە ئەبڕمۆ لەحن زۆر گرنگە لەحن یانی شێوەیە کە ئسترسە نەیتە سەر کەلیمەکان فەرموو دانیشە فەرموو دانیشە دانیشە تۆ دانیشە هەرتکیان دانیشەز وەلێ چۆنیێژیتی خۆی قسەی واتیا زۆر جار شەڕێک دروستەوێژێ ئاخر دەیەوە چاوتان تێوەنەو چۆن وتی پێم چاوتان تێوەنەو لە نووسینا دیار نییە وەڵێ لە ئیسا لە نووسینا بە ئستیکر ئیشانیین نووسین بە کاورا بە خێر بێت و جنێکە کێشین لە بەرەکە ینی قینمانە لەحن زۆر گرنگە تەکی کەسێکا قسەکەی پەیوەندی لە تەکیا بە چاو چاوی لێ مەبە کە تووڕەوی لێی ناڕوانی بە ناوی چاوە قینتێ لێی درژە ڕوانەی پیایە چاو گشتی قسەکات کابرا خەریکە قسەکە ئاواکەیتە فەورەن بەرەکاتە دوایەژ بزانم چی قۆمێژە حتمما ئەم گرن لە پشتو. ئیتر من لە سەری ئەویچە زۆر ناچم با زوو بێمە سەر دووسێ خاڵی گوێگرتنیش گوێگرتنیش هونەرە گشت کەسێک نازانێ گوێ بورێ گوێگرتن ئەشێ فێری بووی ئێمە ئەژنەفین وەلێ گوێ ناگرین گەرەکمانێ فێری گوێگرتن بووین مەهارەتێلێکەس ئەشێ بڕۆین تەمرینیان بکەین یەکێ لەو چتانە گوێگرتنمان پێ فێرەکات من حەزەکەم ئەمیچە بە شانۆیەک بکەمە خاتمەی شتەکەمان گوێ بگرین لە کەسێک کەسێک تەشریف تێرێ شتێک بێژێ من گوێی بۆ بگرم. باشە نایەن من ئیتر بۆ قسەکە دوای بێ هەر خۆم گوێگرتن ێژم گوێگرتن ئەوەیە کە علاقە نیشان بدەی بەو کەسە قسەکە کە قسە ئەکات سعی بکەی نێزیکی بووی تۆ لە ناوی قسەکەی ئەگەر شتێکی جوان هەست تۆش تەمسیلێکی بچووکی بۆ بێژی لە جێگەیەکی حاڵی ناوی پرسیارێکی بچووک بکە ینی گوێم گرتێ لە کاتی گوێگرتنا ئەگەر توانی وەختێ ئەو کەسە قسەکا نوکتەیەک هەس، حەکایەتێک هەس، شتێک هەس ئەکەوێتە بیرو و بێژی ئا ئەمیچە هەس بێژتی وەلێ سەعی بکەی قسەکەی تۆ لە قسەکەی ئەو زۆرتر نەبێ کورتتر وێ لە قسەکەی ئەو تا ئەو مەجبور نەوێ لە تۆ گوێ بورێ هەر تۆ لە ئەو گوێ بوری. ئەگەر کریا شتی گرنگ لە قسەکەیەوە بێژە تخوا بوەستە با ئەمە بنووسم وەکو بازێ وەختێکی کەسێکی لێزانا قسەکەین. ئەگەر قەرارە گوێگرتنەکە زۆر بە قەوەت وێ گەرەکتە زەبتی بکەی موبایلەکە دەرتێری ئیجازەی لێ وەربگرە بێژە من گوێگرتن لە تۆ زۆر بۆم گرنگە دە جاری ترم قسە گوێ لێگرم و ئیجازە ئەدەی من ئەمە وەرگرم و هەڵیگرم بۆ خۆم ئیجازە بگرن بۆ شتانە و ئاخرین قسە ئینسان بە گوێ گەورەوی بە چاو و بە گوێ جانور فربه شود از حلق و نوش آدمی فربه شود از راه گوش. جانور چاخەوێ بە خواردن ئینسان گەورەوێ بە گوێگرتن. آدمی فربه شود از راه گوش. جانور فربه شود از حلق و نوش. جانور فربه شود لیک از علف آدمی فربه ز عز است و شرف. جانور چاخەوێ بە ئاڵف ئینسان گەورە ئەوێت بە عزەت و شەرەف، عزەت و شەرەفیش وا لە فێربوون و گوێگرتن و ڕێزگرتنە، ئیشەڵا ڕێزتان نەشکێت، زۆر سپاستان ئەکەم.